من بێستون حەمەدم، کارمەندی بنکەی ڕۆشەنبیریی چواقۆرنام. دوو ساڵە لێرە دەوام دەکەم، پێشتر لە ڕانیە بووم، بەڵام بەهۆی کەوا شتی کەلەپوری زۆرم هەبوو، پێشم خۆش بوو عەرزی کەم، بەڵام شوێن نەبوو، دیار بوو لە چواقۆرنەی شوێنێکی گونجاو هەبوو بۆ شتێک کە ئێستا لێرەدا مەوجوداتیان هەیە. هەموو شتەکانم هێنا لێرە عەرزم کرد، تەقریبەن من 15 ساڵە ئیشی کۆکردنەوەی شتی کەلەپووری دەکەم کە لە بتوێن و پشدەردا باب و باپیرانمان بەکاریان هێناوە. من بەرنامەیەکی کوردەواریم هەیە کەلەپوورییە، پێی دەڵێن ژیانی جاران. زۆر جاران من لە هەموو گوندەکانی بتوێن و پشدەر دەگەڕێم. یەکەو جار کە دەست پێ دەکەم، پێشتر لە کەسانی بەتەمەن دەپرسم دەڵێم ئایا چی هەیە کە لێرە باب و باپیرانمان بەکاریان هێناوە کۆنە و منی دەن نەفەوتێ، چ بە هیمەت بێ چ بە پارە بێ ئیدی کۆم کردوونەوە و لەمێژە خەریکیشی ئەو ئیشەمە بەڕاستی ئامانجم ئەوەیە کە مەسەلەن نەمێشت ئەو شتانە بفەوتێن لەبەرئەوەی جارێکی کە دروست نابنەوە دەمەوێت جیلی ئێستا بەڕاستی ئەو شتە جوانانی کە لە بنکەی ڕۆشەنبیری هەیە بیبینن و هاوینانیش خولێکی تایبەتی هەیە کە پڕ دەبێت لە منداڵ زۆر زە ژوورەکەمیان خۆش دەوێ ئیدی تەماشای دەکەن و پرسیاریش دەکەن دەڵێن ئەوەی چە سەردەمێکە کێ بەکاری هێناوە من هەموو شتەکانیان تێدەگەیەنم بە جوانی و زۆر دڵخۆشیشن ئێستاش ئەم شتی زۆرم ماوە بەڵام لەبەرئەوەی شوێنەکەم گچکەیە عەرزم نەکردووە. ئەو شتەی کە لێرەیە زۆربەی بە پارەی خۆم کڕیومە نەمێشتە بفەوتێم بەڕاستی لەبەرئەوەی شتەکان جوانن مڵکی کوردەواریان پێوە دیارە ئەوەی کە پێم گوتی مەسەلەن بۆ نمونە شتی وا هەیە دەگمەن بووە بۆ شوێنی دوورە من بۆی چووم کڕیومە شتەکەشم زۆر لا گرینگ و جوان بووە لەبەرئەوەی بەهایەکی زۆری هەیە بۆ من و بۆ نەتەوەکەم. ماڵەکە زۆر بەشە بەڕاستی بەڵام ئەمن کردومەتە چوار بەش هەم دیوەخان، متبەخ، شوێنی مەسەلەن خۆ گۆڕینی ئافرەت و جوانی ئەوەی کە مەسەلەن ئەو جلە کوردیانەی کە قەدیم بەکاریان هێناوە لێرە دامان ناوە هەروا بێتەوە شتی کشتوکاڵیشمان هەیە ئەویشمان جیا کردۆتەوە بەڕاستی کاتی خۆی گا مەکینە و یعنی دنیا وەکو پێویست نەبوو پێشکەوتوو بێ بە گا و گاجووتی یعنی مەسەلەن ئیشی کشتوکاڵیان کردووە. ئەوە مەشکەیە، ئەو مەشکە جیاوازە لەبەرئەوەی ئەو مەشکە زیاتر ئاغا و کوێخان بووە، گەورەترە لە مەشکەکانی تر، لەبەرئەوەی کاتێک ئاغا یان کوێخا خانەدانێک مەسەلەن بۆنمینە کابراکی بەنێاوبانگ ئەو مەشکەی ژانۆ زیاتر میوانی چووە بۆ ماڵەکەی، ئەو مەشکە گەورە زیاتر دۆی بەکارهێناوە لەباتی ئایا مەسەلەن جاران کە میوانێک دەچوو خۆشەویست با یان گەورە با یان ناسراو بە پەرداخە دۆیەکیان تاسەیەکیان لە فافۆن دۆ بۆ دەبرد وەکو خۆشەویست. ئێرە دیارە ژوورێکی مەسەلەن جیاوازە جلی ئافرەتانە کە کاتی خۆی بەکاریان هێناوە ئەوانە کاتێک کە مەسەلەن بووکێک بایە یان شتێک بایە ئەو شتە جوانەیان لەبەر دەکرد ئەوانە دەگمەنن بەڕاستی کەسانی مەعروف و کەسانی خۆشەویست لەبەریان دەکرد ئەوانە دیارە بە نرخن لای من بەڵام شتێکی زۆر تایبەت هەیە لای من کە زۆر سەرنجی ڕاکێشام ڕۆژێک ئافرەتێک هات بۆ لای دوکان شتێکی زۆر جوانی دامێ کوتی ئامانەت بێ لای تۆ لەبەرئەوەی زۆر زۆر گرینگە زۆر خۆشەویستە لای من بەڵام دەمەوێ نەفەوتێ لای من مادامە تۆ بیستبوویەوە ژوورێکی کوردەواریم هەیە لە چواقوڕنەی لە دەشتی کۆیە ڕاهات بوو بەڕاستی ئەویشیان ئەوەیە زۆرم لە من لای من تایبەتە ئەوەیان ئی بووکێکی ئەنفال کراوە بەڕاستی کاتی خۆی مەسەلەن دوو ڕۆژ پێش ئەوەی بگوازرێتەوە ئەنفالیان کردن هەم زاوا هەم بووک جا بۆیە دەڵێم ئەوانە لای من خۆشەویستن ئی دەشتی کۆیە لای من پارێزراوە قەت قەت نافەوتێ وە زۆریش لای من خۆشەویستن کاتێکی زۆر جوانی بۆ گێڕامەوە بەڵام ئێستا ناتوانم بیگێڕمەوە لەبەرئەوەی کاتێکی زۆری دەوێ کە بۆی هێنام دەستی بە گریانێ کرد ئەوە کوتی براژنمە دوو ڕۆژی مابوو بگوازرێتەوە لەبەرئەوەی ئەنفال کرا پێشم خۆش نیە بفوتێ با لای تۆ بێ بیپارێزە وەک دڵ و ژیانت ئەمیش زۆر بە جوانی پاراستومە دەبێ هەر بمێنی ئەوی کە دێتە ئێرە سەردانمان دەکا بۆشی دەکەمەوە کە حکومەتی بەعس دڕندە بووە. کە زۆر خەڵکی خۆشەویستی لەناو بردوە ئەوە لە کمن پارێزراوە. باوەڕ دەکەی زۆر شت هەیە من گریانم بۆ دێ بۆ لەبەرئەوەی پێم خۆش نەبووە بفەوتێ هێناومەتە ئێرە جا بۆیە دەڵێم زۆر زۆر شت هەیە پێشمەرگە بەکاری هێناوە تێگەیشتن من ناو شارەکاندا بۆ نمونە گەر چالاکیەکیان کرابێ یان ئاگادارکردنەوە بووە لەو ڕادیۆیانە بووە کە ئێستا هەر دەو ژوورەیدا هەیە من داواکاریەکم هەیە زۆر دەمێکیشە بەڕاستی خەونی پێوە دەبینم کە کاک قوباد تاڵەبانی بێتە ئەو ژوورە جوانەی بە چاوی خۆی ئەو شتە جوانانە ببینێ کە باب و باپیرانمان لێرە بەکاریان هێناوە و زۆر دڵخۆشیش دەبم بەڕاستی.